What's up you guys, welcome back to my channel Jay Kurdi. Our test tactan dakam la says the persiari zor zor basit u asan pekatia taibata bajani tu hit pemini bamnonia la kotai da labot berder da kewe shewazi ferbuni tu shewazaka basha logringa shewazi ferbuni khod bzani ay talaba man hay ferna bi talaba man hay da za kitaba kay dakhin tawa khoy ba'd da da taqlil da ferna bi nas na mushkil imtihan saqit bi نازم دنوان دکانی خیندن ما مستایکان تن اویان فیر کردین یا نه که تن شوازه چی لرنگ ستایل هیه تن شوازی فیر بون هیه پیویست بزانه تو چیان نوعی حتی با نوعی بخینی فیر بی لوانه یه لپاش اوی او تیسته دکی لگم نیست او رو اگه انزامکی بدوزیه و لو رو بدو او تو قطابی چکا بی جیان توتالی بگوری شوازی خیندن دا گوری لوانه وسقتی فیر کرده حتی ایسته بس دت خینده و تین دگه ایستی دمو دو پیویست لوانه جیب ده لوانه پیویست نه که بش خین و جیب ده بس دو شایکی است از زوزو باعثانی پتاندرم لرنینگ ستایل کان چیز نه زوزو باعثانی ولی سن ناو پسیار کان او انجامی پسیار کان اتو لبومن یکو دوسیه کودا که او لکومن لبوم دادنی و بزام چیز نو اچی و بزام یارم تید بدم و بی طلبه چی باشتر سالی دابه اوکی لو است پت درم اتاو هاونی مشغل سب که سالی دابه طلبه چی توتالی دیفرن بی باب زانین چمان هی یلا بسم الله الرحمن الرحیم لرنینگ ستایل کوشنه کوشنه رگو او براین سال 1985 زایده کومالک پسیار کرا طبعا بس مرحلة دار روشتي حتى وكو بسيارانا كل كرايته وبيبزان اتو تنوعا كابريتش كوي تنوعا كالو المهم سينو عسادة شما بخوي تار نوعا لا والله بخوي حفتهاش نوعا interpersonal هي intrapersonal هي authentic هي oral هي mathematical هي ونازان دادادادا بلام اخيري كي كرا تار باش كواسرة جينا بيانو تي فارك visual, auditory, read and write and kinesthetic بلام اوی کمن دمی جخت کم سری تنها او سی visual و oral و kinesthetic بزام اتولا چیان نوعی یا کمیان visual یعنی تو کابره ایش حس دیبه تو شا کردین فیر بی oral اتو کابره ایش حس دیبه جو کردین فیر بی هر جب دیه ما مستاکی پیز ناکه بش بینی فیر بی kinesthetic دبی الا بخود بکی ها دبینی تار وارد تیر لقطه چی فیر برادر ایش کهی در کاکا وره اوشتت فیر کم نسه کمپتری وره برو ایره فایل در کاکا او موصب دخون برام ام بخون دکم بینه بس ما چه اوه kinesthetic oral بس جب داتی استوشاناک visual دبی بینی بزنی که برای سکاس ناکا بزنی تو چند نوعی باب سنه نو پر شیارا کن اوکی سیاری یکم what kind of book would you like to read طبعا تنوع كتابة كت حزلية بخينية وزياتر أو كتابة كوا National Parks and Hall of Pictures سنت أو نوع كتابة أنا تحزلية يكم كوا وين يجي لزوري تيدا أو حتى وشك بينشج وين يتيدا أو رسمي جواني تيدا ملون أنا أو نوع كتابة أنا تحزلية بخينية وزياتر يان A lot of detailed description and conversation has the novel ka yang shta chi kitab ka wa prinu sinu text aw basi chiro chi badwa yak dakat u chiro kan masalan khayali na ustana ya khud cmc a book with word searches and crosswords puzzles yan sh has the no kitab ka ka wa u shay garam badwa u shaw garam badwa masalan hal kirdini aw bina era aw hal kirdini mathematical at wahda bi khadra bchi shi w khati la bnda ustana law sanaa yaka chan hab jira taban qaqzu qalama chi bina lakna khod dab ne bnu sabsiyar yakam a yam psiyar yakam b psiyar yakam c basha chunka dwash video ke toma dubara ka wa ka psiyar kan yani btafasil nazani la badawi amna me video ke duru dresh kama psiyar yakam w tsna kitabak tahz de ziyat rkhini duam When you are not sure how to spell a word, what would you most likely to do? Katak pedren kaka ushay book malabo bunsa. Ushak malabo bunsa spellakay. Spellaka malabo bunsa nadzani. Nadzani ku spellakay tsdakay lamani khwarawa. Yakam denusiwa to sharakay bizani spellakay rasta, yani denusiwa ba qalam waraqay. Yanish sawtakay dalay بدن جی برز مثلا وشای بوک بی او او کی بوک باشه یانس ترایس دی لترز این دی فینگر یانس او هادا کی بی او او کی بو سی شیو یان دینوسیوا یان دیلیوا یان ها سپیلی دکی اما نیک کوم لوانی سیما دبی لاب کوم یان جو سو رقم بوک ها نا تام سپیلی او هبد مکس اوبسیاری دوم باشا بس سپسیال سیم وی پیک سم کلوزس اس ور ور باش کاتگلا سوپرمارکیت چی یان لا دوکانه چی
جلو برجي جلو كانت كريا وادا تكن كاشي لكن كاشي لكي راوستاي بس سرد ناديا كام لماني خواري زياتر لوان ابكي look around the corner باش توشا دور بردي دكي بزاني جلو كابينت كردي بيشتاك بي توشا قميسي دكي ديني دبي دكي توشا اشتاكاين دور برد دكي عارتن كاشي لي هندك شدان ريا بوانا و كلاوا و غوري و نازات دوام talk to the person next to you in like يام قصه لگه ويتا نشتا خود يام پشتا خود دكي بنام ساعت سندا زين جو گرمايا هلا خورا قصه لگه پیش خود و پاش خود دكي لوانه باشا ابرام اگر لیو بچند اری ول چه رفه هگر بس يا قصه دكي سي feel around with the money and sway back and forth بعد كي دنيا و هالي دكي يو دبيو دسي پاشو دسي پیشو دوشا دكي يو گمه لگه پارک و لگه وصلک و اشتی نادسته دکی کم لو سیان زیادر دکی لانه اشتی کشکی بزن باسی او سی دکم ای بی سی بنوسه سیم ای یان بی یان سی بابسنا تارم باشان زو گرینگ زم على سه ویدیو که مرون لبروی او دا حتوتان دیاری دکا و کلیر نرک when you see the word CAT کات گوشی کات دبینی کات یعنی پشیلا what do you do first یک کم زر چ دکی رسمی پشیلا چیلا ناو میشک دروز دکی گوینه پشیله چی دکی لناو میشه کد که پید درم پشیله یسته یلا پشیله دهی پشیله کلیه یا بی say the word cat yourself موشه کد به خود دره او کد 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 پشیله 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 قطر نکه باشا سی think about being with a cat petting it or hearing it purr یانش فکر لوی دکی و لگ پشیله چی و دست به پشیله که داده اینیو بر بر آن لب دکاتو آن دکات دست پیدا داده اینیو گمه لگ دکی چیه لو سی دکی که بعد پسی پشیله دکان باشه حالا حض د پشیله نیا که او شیس بونم نصب دلار بزناتا پنجم what is the best way for you to learn how something works like a cell phone or computer باشه باشتن رگال بوی تو حسب کی بزنی یا فیر بیش تکو ایش دکا شتکو ایش دکا کامپیتر با نمونه یا موبایل کو ایش دکا هره و کو حزلی اوشتی بزانی آیا توشا ویدیوی چی بکیل باره و بزانی اوشتکو ایش دکا کو دروز دکری و کو دینو دبن او یک دوام read about it and listen to someone's spirit یعنی لسری بخینی و لسر کتابه چی کامپیتر اوها ایش دکا و لپشتی مذابورت هی و دینیو و تراکه کانه و نازم رامه که تی یعنی نفرگ لود بازکا کامپیوتر چند باشه چی هی و موبایل چند باشه چی هی و باشه یک طبقه یکم دوام یا سیم سی figure out on your own by taking apart یا بخود بده که اکم باشتن تی نکم کامپیوتر اکم ماوس اکم نازم چیه بینی تی کو پیکی بشینی بزنی او ویر کو ویر یا کو چو و ایو کو ایش دکا و شاش اکی کو دست لیدی لمس اکی کو نازم ویر اوشتانه لو سیه چی هن یعنی همین سیم ششم if you went to a school dance What would you be most likely to remember the next day? اگر رویشتیا حفلک حفله با ابری حفله مکتب لیره گوتی بس بنتی حفله چی پارتی چی باشا لبو روشی پاشی حفلکی چت زیادت لبیر دمینه چت زیادت لبیر دمینه لوقت حفلک رو داب یکم the face of the people you read دمو چایو خلقه که کواله وی دیتد کسی زور جوان دید کورا زور سپورت دید گرانی بیرشا که دید جوان بو پیرش نکه دید زیکش کردی جوانی لبر بو او یعنیش the music that would DJ played یعن موسیقی اکت بیرما یعنی نو میشک دیو درو موسیقی اکت خوش بوا یعنیش the dance moves you did and the food you ate یعن او رقصو یعن او شایی کردید یعن او شایی نفره کردی یعن ولگل او خواردنی کلمه داری خواردن چه لو سیر زیادر دیتو پیستاو لانه همون بیتو پیستاو بس چیانیان زیادر دیتو پیستاو A, B or C چیانیان اگو تراک ناکن تراکن یلا من چون که آخیر دی پیتان بریم چن ایتانه و چن بیتانه و چن سیتانه ورخو قلم بیرین باشکا چه خوام یلا هفتم زرمان مهزم آق هفته و هرش نو دایز پیست بسیار مهزم When you're trying to study what would you find most distracting کاتا که دخوینی خویندن تا یا کتابی یا شتا چی دخینی و چشتک زور زور ود لی دکا دیسترکت دکا بیزار کره لبود دد بری لخین نکد دکا نفر که بتنشت داده براد به داده خوشکت به داده یعن لکفتری هرچی که برای جو جو یعنیش دنجی برز دنجی مولی دنجی دنجی ترطری داره ده دنجی غاز ده یعنیش ورمیم دنگ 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 تقرط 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 یعن uncomfortable chair یعن کرسی کرد اوها دکی بیزاری اوها دینی دبی نازنی
کورسیکت نه ازعاده یعنی ازعاده کورسیکت لسری کورسیکت خوش نیه دانشتمی چه لوسیا لون بنوسا بسیاری اشتم when you are angry about something what would you most likely to do کاتا که زور زور توره لسشتا چی چیان لم خواه امشتانی خواره و دکی دموچای خود توره دکی توره یلان سکریم هاوار دکی دبستا دلاکوا یعنیش اسلام دورز کاک در کید پیو ده دکی و لپتاپی دشت چینیش دیفرق ده چین لو سیا کاتا کتوره باشا کاتا که زور زود خوشی لبارش تکوا چی دکی دمانی خواره و بسیار نویما smell air from yaninya air from here yani do do adete vere lo jilo ji pe da kanin zor zot khoshi ha shta ch khoshi ande basha talk up a storm yani kaka are wallah birdmana wa are wallah are ba quran kaka ba kharchi dari kaka dirm khosha flan ka shit bu flan ka shit kra najih bu qsayda kay yani act really hyper yani zor oda kay halta bas di khwar yes oh yalla کول چند لوسی A B یا C که تا که حالش خوش پیدا نیست انشالله هم روزی حال خوش پیدا کرد باشه یلا دیم پیش بیت ما دیم جمعرم خوام من دیگر دیه سر جورا کم برای گرما ها لبروی کاربا مولی دیا کاربا ما خرابه لایت چیگار لپیش ما آره خم کردیا و خوام من دیگری لبوتوم او لایکی داغره پیش بیت نه اوی دیم سیا پسیاری دیم سابسکرایبش نکردیا و هر کار فات کار فات کار سات باشه دات انگر سپاس دبو لایک و ترتیبیشن بابین بسیار دیم when you hear a song on the radio what would you like most likely to do کاتک رادیو کتو گویانی یک پیس دکی ویدیو چی دو خود روز دکی لمیش چی خود کلگ گویانی کی بگونزی ما گویانی که با عشقی تو من عشقی تو گرانش در روز دکه یک چوک را کانه یعنیش سینگر هم along the music یعنیش گرانه که دلیوی انداری یعنیش تا دانسینگ و تاپینگ و فود یعنی لقه ده حال دکه اندستال دکه یه ها لقه ده حال دکه اندستال دکه لگر گرانه که چیان لوانه زور من ما جماعه دوب سیاد که من ایستا پیت انداری منگول لیرنگ ستایل تانسی و بحثی نو تا باشا when you're sitting in a class what bothers you the most کاتک کوال ناو پول دانشتی لقاعی درسی چیش تک زور بیزار کرده زور بیزار دکا لایس ها تو برایر و تو دیم گلوپ وشد زور زوره یعن زور زور گلوپ ها چکم پی روناشی یعن زور یعن کم باید اگر سی پید نخوش یعن هالوی اوسای ده بلدنگ ترافیک سمون کرنگ ده گراس یا خود دنگ دنگ دیل دره ده بینی وایگ ده حدیقی باخوانه که رررر اوی ده برتاو حدیقه یا نجل داره دنجی طلبیت کدی و جرسه و دینون اوانه بزرده که یا نج ده تمپرچه بینگ هورو کالد یا جواک زور گرم بی یا نج زور سر بی لانه به همه تک بسی پس چیان یا زورتر پی تک دسی باشا واللهی امان بس تک دسم بس او گرمی و سر دی اوکی what do you like to do to relax کاتک دته آرام بیه و بحثی و سده که دستم جای کردی ریلکس دستم یوتیوب جای کردی ریلکس دادم همومی اویا دنجی سروشتی باران و خورا خوری آویا اصراحت دکم نه بفشما طبعا جای کردی ریلکس دو تانی سبسکرایب کیستا What do you like to do لبو ریلکسیشن سده که تخینی و کتابی مگزین بی بوک بی هر چی بی خین نویا یا خود جای لموسیقای دگری یا لقرآنی پیروز دگری هی دومیان باشتر جای لموسیقای مگرد سیم Go for a walk, run or play sports دستی پیاسه چی دکی غارده دی دستی گمه چی دکی تینیس دکی اشته چی دکی اکتیویتی یک بی باشا چیان لوسیانه آخیر و آخر بسیار چیه داره which one would you rather go for a group of friends لگر هندگ لبرادر کاند لگر گروپک لبرادر کاند لبو چیان لو سی شوینه پید باشا بروی طبعا لانه او سی شوینه هر نبی بلا لو سی چیان یان بستوشا فلیمه چکی پیکو هر سیکتا یا برونا کنسرت گورانیک البوم مکاتیا یا نمیزیم نمیزیم پارت بیتیا پارک چی خوش هندکاتی خوش با سر بیتیا پارک چی گورا پار من لش سیشت چیان یا نه اوکی استا کاتی آشکر ابونی همو زنیاری کانا یلا جماعت استا ولا سر تو چیا چن ایت هبون لو سیز بسیاری چن بیت هبون چن سیت هبون چن لبسیاره کان ای جواب دا بوا مثلا لسیز دی پینز جواب دای دوا دود لوی جواب دای تو پی هفت لوی جواب حاصل کاتا سیز ده هموی چه یعنی اند له همو انزور تر بو
A یان B یان C زۆر گرینگە لە ئەوەندەی لەگەرم بە چیان لە پرسیارەکانت زۆر بوو A یعنی وەڵامەکانیان زۆر بێ A بوو یان وەڵامەکانیان زۆر بێ B بوو یان C بوو زۆر زۆر گرینگە ئەنا پێدا بچنەوە لە بکە ڤیدیۆکە دووبارە بکەوەنەوە غەڵەت کەی باشە ئەگەر زۆربەی هەرە زۆری پرسیارەکانت A بوو ئەگەر وەچ یەک بوو دەبی دووبارە کەوی تێستەکەی یەکیان دەبی لە هەمووان زۆرتر بێ ئەگەر A بوو چستەکەی ئەگەر A بوو یعنی تو کابرایەکی ڤیژوەڵی حەزت لێ فێر بی بە دینین بە بینین دینین چیە بە بینین حەزت لێ مامۆستا قسەی نەکا سلایدەش پێکا لە پاوەرپۆینتی کتابەکەت پیشاندا لە کاتی خوێندنەوەی شتە چکە پیشاندا مامۆستا لەگەری ئەو نەوعە فێرکارە ئێتو بەو نەوعەی فێر دەبی کوڕی خۆم بابی خۆم چاوەکەم مامۆستای خۆم برای گەورە خۆم بەو نەوعەی ئەت فێر دەبی ئەگەر ئەیت زۆر بوو ڤیژوەڵی حەزت لێ شتەکەی ببینی پێ دەرێن مارێ ماری فراین لە چیە وەڵای کۆرانی دۆم بڕۆ پشتەوە نا حەز لێ خەریتەکەت پیشان نەکاکەوە کۆرانی یەکەم دەچێ پشتەوە دەوە باش ئەگەر بیت زۆر بوو ئەت کابرایەکی ئۆرڵ یانی ئاودیتری بە هیرینگ بە جێلێبوون ئەتوو فێر دەبی مشکلت نامینێ یعنی ئەوەیە حەز لێ مامۆستا زیاتر قسەت لە بۆ بکات ناتوێ شتەکە هەر ببینی مشکلت نییە جێ دەدێشت دەتوێ فێر ئینگلیزی بی جێ بدەشتان با لە ناو جێ بڕوا لە سیارێکە دەڕۆی با رادیۆکەت پێبی ئەلمهم ئەتوو کابرایەکی بەگوێگرتن فێر دەبی زیاتر ئەگەر زۆربەی وەڵامەکان سی بوو یو مەینلی تاکتایل یعنی کەینسەرێکی بای دوینگ حەزت لێ بدەنە خۆت کاکا بدەخۆم برا بەخوای بخۆم سپێڵ بخۆم نەنووسم سپێڵەکەی هەتا ئێوارە مامۆستا پێم بریان پیشاندا فێر نابم چیان لەوانەی جەماعەت وە بزان ئەگە ئەی بوو چی بکەی باشە بی بوو چی بکەی باشە سی بوو چی بکەی باشە زۆر زۆر بەسەرێ ئەگەر کابرایەکی شانست هی ناو ئەی دۆ دەرچوو لە کلاس لە پێش پێشەوە دانیشە چونکە تو کابرایەکی دەتوێ ببینی باشە فلاش کارت بەکاربینەکە وشە چینە بەکاردین دەتوێ فێر بی لە ئینگلیزی فلاش کارت هەیە کارتە وشەکەی لەسەر نووسرایە بە جوانی بە گەوری لە بنەوە مانایەکەی ڕسمت شکرایە باشە چاتی ڤیژوالایز تینگس هێر کاتە کەشتەکە جێ لێ دەبی یان شتەکە لۆ دەخینەوە لەناو مێش چ خۆت سوڕەت چرە بۆ دروستکە ئاو کابرایەکە وادێ و دەڕوا ئەو یە کاتە ها سەبسکرایبی کرد لایکی ڤیدیۆکەی کرد ئەوا باشە ئەوە سێ چارەم ئەو شتانەی کەوا پێت باشە گرینگن یان ئینسترەکشنەکانی مامۆستا یان ئەو ڤیدیۆکەکانی کە لەناو سەفحەی مامۆستا دەتان داتێ بینووسەوە بیننووسەوە هەتا بیان بینی وشەک توێ لەبەرکەی با لە پێش چاوت بی باشە کلەرکۆت بەکاربینە ڕەنگی سۆر ئەوانەی کە گرینگن ڕەنگی زەرد ئەوانەی کە دێنەوە نایەنەوە ڕەنگی سپی شتەکە زۆر گرینگ نییە باشە پیکچەر بەکاربینە نەبووی کۆنسێپتمان بەکاربینە بازنەکمان هەیە ئەوە ئینگلیزیە ئەوە ڤۆکابلەریمانە ئەو شەو گرامەری دەخین گرامەر ئەوەندە بەشە پێک دێت بکەم ماپەک لە بۆ خۆت باشە ئەوە ئەگە ئەی بووی باشە باید بابم ئەگە بی بووی سیت سەمر بی دەرێ لە پێشەوە بی لە پشتەوە بی مشکلەمان نیە مهم لە شوێنە چی دابنشە جێر دێبی ئەوە یەک دوو فلاش کاردی بەکار بێنە بەڵام کە فلاش کارت بەکار هینە بیخینەوە وشەکەت بابن نووسی لە پێستاوت بەڵام بیخینەوە هەتا خینەوە جێر لێبی باشە بابی بابم چیرۆکی بخینەوە ئەسایمێنتەکان کە مامۆستا دەتان داتێ بەدەنگی بەرز بیخینەوە دایرەکشنەکان بخینەوە بچمە چێن دەرێ ئا پارچی گەورە کۆرانی دووەم پشت و تێل فلانی پارچی گەورە تێل فلان لە پشتەوە ژمارە چەندە 25 بەدەو دەخینەوە باشە ستەدی نمەتر بە ڕوێنگارات وەڵ حاصلی بە کوردی و بە مختەسەری هەر شتە چیان پیشاندای بەدەنگی بەرز بخینەوە هەتا وەکو بخۆت جێ دەبتەوە باشە جێت دەرێ ئاخیش دەرێ ئاگا لێبی کاکا تو دەبی شتەکەی بخینیەوە باشە ئانی جێت لێبی نەک بەس ببینی سێیەم تاکتایڵان کینسەرێک یان دوینگ لە نەرسیە دایمەن لەو شتانە بەشدار بکەوە بە تاین دەستکاری شتەکەی بکەی شتەکەی دروست بکەی بیهینی بی جلێنی بی بی مەسەلا دەتەوێ فێرە ڤۆکابلەرەکانی ناو سەیارەی بی سوکان گێر دەشبۆرد نازان چ بڕۆ ناو سەیارە چی دەست لێدە ستیرینگ ویل داشبۆرد گێر بۆکس نازان فلان فیسار ئۆکەی وەکڕان تاپ یۆ فیت وایل ریدینگ کاتێک شتە چی دەخینەوە وەرەو بڕۆ یان خۆت بجولێنە یان تەپەتەپی بکە باشە لەبەروی کابرایەکی حەز لێیە ئۆکەی ترایس وایس وذ یۆر فینگەر کاتێک دەتەوێ بخینەوە یان سپێڵی شتە چی بزانی دەست لەسەر وشەکەی دانێ لە خوێندنەوەی دەتەوێ دەبیت کابرایەکی دەست دەشتێ عەجولی وەچی منی باشە زۆربەی کینسترەکان عەجولەکان وەچی من دەستشیان شەڵە شتی دەشتێن ئۆکەی ئیتس ئۆکەی تو تاپ ا پێنسڵ شێک یۆر لێگس باش جەماعەت تخۆ مامۆستایان ئەگەر تەڵەبەک لە ژۆرێ قرچە قرچی کرد بە قەڵەمی تەقە تەقی کرد یان لاقی ئەوە هیناو برد تخۆ مەیانکەنە دەرێ ئەوە تەڵەبەکی فشقیاچی نییە نایەوێت قرفەکەی تێکدا ئەو کینسەریکە
حزی لێش تی بکا کاتەکە ئەکتیڤیتێکی دەرێنێ حەز لێ لە جوڵەی بکا ستایلی ئەو ئەوهایەمەیان کەنە دەرێ لە جاتیۆیان بیان کەی دەرێ بڕۆبڕە خۆت مسەقەف بکا بڕۆبڕەک بخینەوە مامۆستایەت هێرەوە نیە بەس دەرسی خۆت بخینەوە بڕۆیەوە مەعاشەکەی وەگری باشە یان ژوەرە واز لە مامۆستایەتی بینە وەرە لێرنینگ ستایلەکان بخینەوە بە تەلەبەکەت بڵێ کوڕی خۆمەتۆ لێرنینگ ستایلت هەیە ئۆکەی هەرەو تێستیان پێ بکە کاکە هەرەو ڤیدیۆیان پیشاندا با سەبسکرایب بکەن باشە جەماعەت زان چی کەمانەیە تۆ طبعا نامی بچمە ناو دیتەیڵ زیاتریش هیوادارم ئەنجامەکانتان لە خوارێ بنووسە بەس بنووسە مامۆستا ئەیم زۆرتر بوو یان بیم زۆرتر بوو یان سیم زۆرتر بوو لێرنینگ ستایلەکانتان بەو شێوەیە پێتان دەڵێ بخین و بی فێر بن هەموو شتێک شەرنی لە تەلەبایەتی لە ژیان ڕۆژانەی خۆت حەز لێ لە شتەکی زیرەک بی کاکە وەرە فێرە فۆتۆشۆپ بە فێرە ڤیدیۆ بە فێرە فلانە بلانە ساری بە بەو شێوەی بخینە قەزرە ناکەی ئەنتڵ نێکس تایم بای بای فۆر ناو